لە تەوەری یەکەمی بەرنامەی بەیانی باش کوردستاندا باس لە شێرپەنجەی مەمک دەکەین دیارە مانگی ئۆکتۆبەر بە مانگی هۆشیاری یاخود بە گژداچوونەوەی شێرپەنجەی مەمکدا دیاری کراوە باس لەو گرفتە دەکەین لە هەمان کاتدا باس لە نیشانەکان دەکەین چۆن بناسرێتەوە بێگومان من گفتوگۆی زیاتری ئەم بابەتە دەکەم کە دکتۆر نەریمان محەممەد پسپۆڕی نەشتەرگەری نەخۆشیەکانی مەمک بەشێکی ڕاستەخۆ لە ستۆدیۆ ئامادەیە وردەکاری ئەم بابەتەمان بۆ دەگوازێتەوە بەیانی باش دکتۆر بەخێر بێی. بەیانی باش بەیانی بینەرانیشتان باش. سپاس. دکتۆر ئەم مانگە مانگی ئۆکتۆبەر بە مانگی هۆشیاری شێرپەنجەی مەمک دیاری کراوە با سەرتا باس لە شێرپەنجەی مەمک بکەین ئەمە چۆن دروست دەبێت چی وایە دەکات یعنی تاک دووچاری ئەم گرفتە بێتەوە. بەڵێ هەموو شێرپەنجەیەک وەکو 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 سەرەتایەک بریتە لە یاخیبوونی لە خانەی لەش لە سیستم و نیزامی لەش یانی شێرپەنجە خانەیەکە دەرچووە لە کۆنترۆڵی لەش و لە کۆنترۆڵی هۆرمۆنەکانی لەش و لە کۆنترۆڵ لە کۆنترۆڵی تەواوی ئەنزیم و هۆرمۆن و حکمی لەشە ینی چۆن ینی خانەی هەموو خانەیەکی لەش کە دروستە بێ ماوەیەکی ماوەیەکە ژی و دواتر بەرەوە لە ناوچوونەچێ و بەرەو نوێبوونەوە ئەچێت بەڵام ئەو خانە شێرپەنجانە لەو کاتەیا بە هەر هۆیەک بێ، بە هەر هۆکارێک بێ چیتر لە ژێر ئەو کۆنترۆڵە نامێنێن، کە نەمان لە جێگەی خۆیان بە شێوەیەکی ناڕێک گەورە ئەبن و زیادەکەن و لە بەشی خانەکانی دەوروبەری خۆشیان ئەخۆن. لەسەر حیساب و ئەرکی خانەکانی دەوروبەیان زیا دەکەن، ئینجا کە جێیان پێ جێ نەبوو هەستەکەن کە جێیەکە خۆش نییە، ئەو خانانە هەڵەسن بارەکەن، کە بارەکەن ئەڕۆن لە ڕێگەی دەماری خوێنەوە، لە ڕێگەی دەماری لیمفاویەوە یاخودە لە شوێنی خۆی گەورەتر ئەبێ، بەو شێوەیە بڵاوە بێتەوە. کەواتە شێرپەنجە خانەیە، بەڵام خانەیەکی لە ڕێگا لاچووە یاخی بووە. باش دکتۆر هیچ هۆکارێک هەیە بۆنمونە تاکێک چ هۆکارێک دەبێ وا لەوە دەکات لەو تاکە دەکات دووچاری گرفتی شێرپەنجەی مەمک بێتەوە ئایا بۆ ماوەی ئەمانە هەموو دەچێتە پاڵ هۆکارەوە؟ بەڵێ هۆکارەکانی شێرپەنجەی مەمک بە تایبەتی دەکرێتە سێ گروپەوە ئەگەر بێت و زۆربەی زۆری شێرپەنجەکانی مەمک بریتین لەو خانەی کە هەر ئاوا ڕەمەکی ڕووەدەنەوە تقریبان بڵێن لە ستا هەفتای ئەو شێرپەنجانەی مەمک ئەوانن کە بە هەڕەمەکی ڕووەدەن سەتا بیستی لە خێزانە هەیە یعنی خێزانەکە شێرپەنجەی مەمکی هەیە، شێرپەنجەی هێلکەدانی هەیە، شێرپەنجەی پرۆستاتی هەیە، شێرپەنجەی پەنکریاسی هەیە، شێرپەنجەی غودەی دەرەقی هەیە، شێرپەنجەی مەسەلەن کۆڵۆنی هەیە پەیوەندی بەوانەوە هەیە. سەتادەی کە ئەمێنێتەوە پەیوەندی بە بۆماوە هەیە، بۆ جینات هەیە. ئەمانە ئەوانەن کە لە جیناتی لە بۆماوەیی خێزانەکە ئەڕوا. ئەمە گروپی ئەوەیان پێڵێن BRCA one و BRCA two ئەو گروپانەیان پێڵێن ئەوانە هۆکارن ئەو سێ سەبەبمان هەیە بۆ دروست بوونی شێرپەنجە بە تایبەتی باسی شێرپەنجەی مەمکەکەم من ئینجا ئەوەی کە هۆکاری سەدا هەفتایەکەی ئەو بەشە زۆرەکەیەتی بەشە زۆرەکەش ئەوەش بەستراوەتەوە بە هەند هۆکاری تر کە پەیوەندی بە ژیان و خواردن و هەڵسوکەوت و ئەو شتانەی نەخۆشەکەوە هەیە. باش دکتۆر ئەوەی بۆ ماوەییە بۆ منە دەزانێت یەکێک لە ئەندامانی خێزانی دووچاری ئەم گرفتە بۆتەوە پێویستە خۆی پشکنین بۆ خۆی بکات چونکە ئەگەری هەیە ئەمیش دەکرێت دووچاری ئەم گرفتە بێتەوە کەواتە چۆن پشکنین بۆ خۆی بکا ئەو کەسە چۆن بزانێت؟ بەڵێ ئەوانەی بە شێوەیەکی گشتی ئەوانەی لە خێزانیان شێرپەنجە هەیە و بە تایبەتی شێرپەنجەی مەمک و شێرپەنجەی هێلکەدان ئەوانە زیاتر لە خەڵکی کە پێویست دەکا خەریکی خۆپشکنینی خۆیان بن لە تەمەنێکی زووەوە دەست پێ بکەن خۆ ئەو خۆپشکنینە پێویستە هەر هەموو خەڵک بیکات هەموو ئافرەتێک بیکات لە تەمەنی دوای 25 ساڵیەوە بە تایبەتی بەڵام بۆ ئەوانەی کە بۆماوەییان هەیە یاخود لە خێزانیان ئەوان نەبێ زیاتر لەوە وشیار بن ئەمە ئەجا ئەم خۆپشکنینە چۆن ئەکرێ ئەم خۆپشکنینە خۆپشکنینی مانگانەی پێڵێن لە ماڵەوە ئەگەر ئاراز و نیشانەیەکیش پێوە بوو هەر شتێکە بوو ئەو کاتە ئەچێتە سوڕی ئەوەی کە بچێت پشکنینی سۆنەر و ئەشیعە و شتی تر بکات خۆ پشکنینی ماڵەوە زۆر ئاسانە بێ تەکلیفە و بێ تێچوونە ئاسانەکەی لەوەدایە خۆت دەیکەیت لە ماڵەوە. مانگێ جارەکەی کێ هەفتەیە یان دە ڕۆژ دوای سوڕی مانگانە ئافرەتەی کە ئەوانەی سوڕی مانگانەشیان نییە ڕۆژێ لە مانگا دانێ مەسەن یەکی هەموو مانگێت ئەو پشکنینە ئەکات. پشکنینەکە زۆر بە ئاسانە، یەکەمیان بە سەیرکردنە، سەیرکردن لە بەرامبەر ئاوێنە ئەوەستیت، سەیری دەست ئەخەیتە سەر کەمەرت، سەر سەرت، دوای سەر تەنیشتەکانت، بزانیت هەردوو مەمکت وەکو یەکن، گۆڕاون، نەگۆڕاون، شکڵیان گۆڕاوە، ئایا لە نوێیە گۆی مەمکەکان چووەتە ژوورەوە یەکەکیان یان نا، ئایا شتێک وەکو دەرپەڕین دەرپەڕیوە لە پێستا یاخود. یان دروستبوونی گرێ؟ گرێیە تەقریبەن گرێ ئاوا بینرێ یا ئەوەتا پێستی سنگی چۆتە ژوورەوە یا ئەوەتا شێوەی گۆڕاوە حەجمی گەورە بووە چرچ بۆتەوە زۆر سوور بۆتەوە ئاوساوە ئەمە پشکنینی بە چاو سەیرکردنە دوایی بەشی دووەمیان خۆ پشکنینە بە بە دەست تەبعەن دەستی ڕاست لای چەپ فەحس ئەکا لای چەپی دەستی چەپیش لای ڕاست فەحس ئەکا فەحسەکەش بە جۆرێکە ئەبێ وا بێیتە بێنیتە بەرچاوت کە مەمکی ئەو ئافرەتە سەعاتێکە لە سەعات دکتۆر ئەوەی لەسەر شاشەکە نیشانە درێت واتە بەم جۆرە ئەتوانێت کەسەکە پشکنین بۆ خۆی بکات لە ماڵەوە بەم جۆرە دەستی بەکار بێنێت؟ وەڵایی من زۆر لەگەڵ ئەوەیا نیم لەگە بەو جۆرە چونکە ئەمە بە بە سەری پەنجەکان ئەیکات فەحسکردن بە سەری پەنجەکان باش نییە چونکە ئافرەتی بە تایبەتی گەنج مەمکی خۆی گرۆ گرۆیە ئەگەر بە سەری پەنجەکان فەحس بکات لەوانەیە لێی بشێوێ و لێی تێکەڵ بێ وا تەسەوڕ بکات گرێیەکی هەیە من ئەڵێم ئاتن ئەگەر سەیریکەین بەو ناولەپی دەستە فەحس بکات کە بەلەو ناولەپ فەحسەکەی هەستیارەکە تۆزێک کەمە بێتەوە کە تۆزێک کەم بووە تەنیا هەست بە گرێی مەترسیدار یا گرێی ئاسایی ئەکەیت هەست بە گرۆ گرۆی مەمک ناکەیت ئینجا کە هەستی بە گرێ کرد ئەو کاتە توانی بە پەنجەکانی بۆی بگەڕێت. باش دکتۆر تۆ لە تەمەنێکی بچووکەوە یانی لە تەمەنی چەنەوە بۆ منە ئەگەر بۆماوەی بێ لە سایە دە بۆماوەییە لە تەمەنی چەنەوە پێویستە ئەو کەسە پشکنینی خود بۆ خۆی بکا لە ماڵەوە؟ ئەو تەمەنە ئێمە تەمەنێکی دیاریکراو نییە من عادەتەن بە بە نەخۆشەکانم کە گەیشتە 20 ساڵی خۆ پشکنین بۆ خۆت بکەی شتێکی باشە زەرەر ناکەی چونکە زۆر بێجگە لە شێرپەنجەی مەمک زۆر گرێی کە هەیە لە مەمکا ئەگەر خەڵک لێی وشیار بێت باشترە لەوەی کە ئاگادار نەبێت زۆربەی گرێکان لە تەمەنی بچووکەوە زۆربەی زۆری گرێی بێ زەرەرن و بێ زیانن بە شێوەیەکی زۆر گشتی زۆر زۆر بە دەگمەن هەیە لە تەمەنی بچووکە شێرپەنجە بێ چونکە ئێمە لە تەمەنی بچووکیشا شێرپەنجەمان بینیوە و جۆرێک گرێشمان بینیوە کە جێگەی گومانە و جێگەی بەدواچوونە، بۆیە ئەڵێن ئەو خۆپشکنینە بکا باشترە لە 20 ساڵیەوە دەست پێ بکا بەرەو سەرەوە. تەمەنی بچووک دووچاری ئەم گرفتە بێتەوە یان کەمە؟ بە کەمی زۆر بە کەمی تووش دێت شێرپەنجەی مەمک لە تەمەنی بچووکە، خۆی شێرپەنجەی مەمک لە چ تەمەنێکایە بە شێوەیەکی گشتی ئەوەی باس کراوە لە 40 ساڵیەوە بۆ 65 ساڵی زیاتر لەو فەترەیە زیاتر ڕووەدا بەڵام ئێمە ئەوە بەس وەکو ژمارە و ڕەقەمە ئەگەر لە ڕاستیا بین ئێمە نەخۆش زۆر بینی ئێستا لە سی ساڵیەوەش تووشی دێت اینجا نەخۆشی وامان هەیە لە خوار سی ساڵیەوەش ئەوانە زۆر دەگمەنن بەڵام ئەوانەش هەیە بۆیە پشکنین بە کەڵکیان دێت چونکە ئەو ژمارانە ژمارەی ستاتستیک و ئیحسائیاتن ئەو ژمارانە ناسنە قاڵبی هەستکردن و ئیحساسی مرۆڤێک کە گرێیەکی هەبێت، بۆیە پێویستە ئەو خۆپشکنینە بکرێت، خۆپشکنین زۆر گرنگترە لەوەی کە چاوەڕێ بیت و دانیشیت تا گرێیەک یان شتێک دروست دەبێت یان شتێکی نیشانەکانی شێرپەنجەت لێ بەدیار کەوێت. دکتۆر، پشکنینی مامۆگرافی پێویستە چ کاتێک ئەنجام بدرێت؟ تەمەن تا چەند ڕەبتی بەم پشکنینەوە هەیە و موددەی چەنێک ئەو کەسە ئەو پشکنینە بکات؟ ئەمانەش پۆلێن کراون، گروپ کراوە. بە شێوەیەکی گشتی ئێمە باسی ئەکەین لە 40 ساڵی بەرەو سەرەوە ئەگەر لە خێزانەکەیان شێرپەنجە نەبێ دوو ساڵ جارێک ئەوە پشکنینی مەمۆگرام بکات باشە شتێکی زۆر باشە ئەگەر ئافرەتێک لە 40 ساڵیەوە شێرپەنجەیان هەبوو بێت لە خێزانەکە ساڵانە بیکا باشە اینجا دێینە بەشی ئەوانەی کە ئەعرازیان هەیە، ئەوانەی کە نیشانەیان هەیە، ئەوانەی کە نیشانەیان هەیە ئێمە زۆر جار لە تەمەنی 35 ساڵیشەوە مەمۆگرامیان بۆ ئەکەین چونکە ئەبێ بزانین چییە هەرچەندە لەگەڵ ئەوەشا سۆنەریشیان بۆ کەین سۆنەری زۆر بەسوودە. بەڵام هەندێک جار لە تەمەنی خوار 35 ساڵیشەوە مەمۆگرامیان بۆ بکەی لەوانەیە سوودی هەبی بۆی. ئینجا لە خێزانێکا کە لە جیناتیان هەبی، لە بۆماوەییان هەبێت یا لە خێزانیان زۆر شێرپەنجە باو بێت، ئێمە پێمان باشە کە پێش ئەوە دەست پێ بکەین، جاری وایە لە 30 ساڵیەوە، هەندێ جار لەبەرئەوەی مەمکی ئافرەت لەو تەمەنەیا زۆر چڕە هەڵەسین چیەکەین وەکو جێگرەوە بۆ مەمۆگرام شتێک هەیە ئەشعەی تەنوری پێڵێن ڕەنین موغناتیسی پێڵێن MRI پێڵێن هەموو یەک ناوە ئەوە بەکاردێنین زیاتر زۆر وردەکارە بۆ تەمەنی بچووکیش ئەشێ و وردەکاری زۆریشماداتێ ئێمە ئێستا ئەو MRI و ڕەنین مەوناتسیە کە بەکاری دێنین زۆر لە جاران زیاتر بەکاری دێنین زۆر بە کەڵکمان دێ و توانای پشکنینی ئێمەی زۆر زۆر زیاتر کردووە لە جاران. بەڵێ ئەمە نیشانە پێشوەختەکان بوو دکتۆر هیچ نیشانەی دیکە هەیە ئەگەر باسی لێوە بکەین نیشانەی کەسەکە بە خۆی پێشوەختمان بزانێ ئازار بوونی هەیە یان نییە؟ ئێمە بەڕاستی بە شێوەیەکی گشتی باسی ئەگەر نیشانەکان بکەین نیشانەکان بریتین یەک لە گۆی مەمک ئەگەر بە نوێتی چووبیتە ژوورەوە لەوانەیە لەوانەیە نیشانەی بێت ئینجا هاتنی خوێن بە تایبەت لە گۆی مەمک ئەوە لەوانەیە یەک لە نیشانەکان بێ بە تایبەتی خوێن لە چونکە هەندێک جار لە ئیلتیاب لە ئیلتیاب و شتیشا ئەبێت خوێن ئەمە دوو سێیەم هەستکردن بە گرێ لە مەمک چوارەم شێوانی شکڵی مەمک پێنجەم چوونە ژوورەوەی پێستی مەمک شەشەم ئاوسانی مەمک حەوتەم، بچووکبوونەوەی مەمک و چرچ و لۆچبوونی. هەشتەم، بوونی گرێ لە ژێر باڵا هەندێ جار و جاری واش هەیە زۆر بەداخەوە مەسەلەن ئافرەت پشکنینی نەکردووە ئەبینی بە نیشانەکانی بڵاوبوونەوەوە دێت مەسەلەن چۆتە جگەری چووتە مێشکی چۆیتە ئێسقانی ئیتر ئەوە نیشانەکانە. جەنابت باست کرد ئازار، ئازار بە شێوەیەکی زۆر گشتی پەیوەندی بە شێرپەنجەوە نییە. زیاتر لە حاڵەتی ئیلتیهاب و حاڵەتی سوڕی مانگانە و حاڵەتی دروستبوونی کیس و ئەو شتانە زۆر بە کەمی شێرپەنجەی مەمک لە شێوەی ئازارەوە دێت. ئەی دکتۆر سەبارەت بە قەبارەکەی ئاماژە بۆ کرد قەبارەکەی گۆڕانکاری بەسەر دێت یانی بەراورد بە ڕابردووی ئەی هەر خۆی بۆ منە مەمکی ڕاستی لەگەڵ چەپ هیچ گۆڕانکاری بەسەر قەبارەکەیدا دێت بۆ منە یەکیان فەرقی هەبێت لەگەڵ یەکێکی دیکە؟ خۆی بە شێوەکی گشتی زۆربەی زۆری ئافرەتان مەمکی هەردوو لایان وەکو یەک نین یەکسان نین ئەوە شتێکی زۆر ئاساییە هەر لە گەنجیەوە تاوەکو گەیتە پیری لەوانەیە هەر یەکسان نەبێ زۆربەی زۆریش خەڵک وان بەڵام ئێمە باسی ئێمە باسی ئەوە ئەکەین کە تازە سەر لە نوێ مەسە مەمکی ئاوساوی مەمکێکی دوو بەقەد مەمکەکەی کەی لێ هاتبێ مەمکێکی چرچ و لۆچ بووبیتەوە چووبیتە ژوورەوە ئیتر ئەوانە جێگەی سەرنجە، بەڵام ئەگەر هەر لە مناڵیەوە فەرقێکیش هەبوو یان دەیان ساڵە فەرقێکیان هەیە ئەوە شتێکی زۆر ئاساییە و کێشە نییە. باش دکتۆر باس لە هۆکارەکان کرد لە پاڵ هۆکارەکان بزانین هۆکاری دیکە چی هەیە یعنی زۆر باس لە ژینگە دەکرێت ئەمێ بزانم ژینگەی دەوروبەری ئەو کەسە بە هۆکار دادەندرێت بۆی دووچاری گرفتی شێرپەنجەی مەمک بێتەوە؟ بەڵێ ژینگە شتێکی زۆر مهمە بابەتێکی زۆر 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 گرنگە بەڵام لە بەداخەوە لە زۆربەی شوێنەکان گرنگی پێنادرێت ژینگە یانی چی یانی ئاو و هەوا و خاک و خۆراک بڵاوبوونەوەی ئێستا گەر یەک یەک با باسیان بکەین بوونی مادەی ژەهراوی لە ئاوا کاریگەری زۆری هەیە بەکارهێنانی ئەو ئاوی دەبەی بەر هەتاو کە لەبەر هەتاو بە گەرمایی ئەمێنێتەوە ئەوانە مەوادی شێرپەنجەییان تیایە کاری خۆی هەیە زیاتر لە شوشەیا بێ باشترە ئاوەکە خاوێن بێ سەروچاوەکەی خاوێن بێ نەک پیس بێ و شتی تیا بێ ئەوە ئاوەکەیە هەوا بوونی جۆرەهای جۆر لە دووکەڵ و لە بەنزین و لەو پاشماوانە و لەو سووتان و ئەو شتانە ئەوانەش کاریگەری خۆیان هەیە ئینجا ئەوە باسی خۆراک، خۆراکی لە قوتوو هەڵگیراو و مەوادی حافزە و پارێزراو کە بەکاری دەهێنین، هەندێ خۆراک هەیە خۆراکی سوتاو و لە زمنی خۆراکا جگەرە کێشان و هەروەها مەوادی کحولی و ئەوانە هەموو کاریگەری خۆیان هەیە بۆ سەر شێرپەنجە. ئینجا خاک ئەو خاکە تێکەڵی هەزار شتێ بێ ئێمە نە سەرچاوەکەی ئەزانین و بە هەڵە بەکا. لەناوبردنی پیسایی و خاشاک و سوتاندنی و یاخود تێکەڵکردنی بە خاک، ئەو خاکە ئەبێتە سەرچاوەیەک بۆ گواستنەوەی ئەو مەوادی شێرپەنجەییانە. مەوادی شێرپەنجەیی زۆر زۆرن لە دنیا، ئەوە بە شێوەیەکی گشتی باسی ئاو و هەوا ئەکەین. ئینجا لەو بەریشەوە بێینەوە گۆڕانی هەڵس و کەوت و سروشتی مرۆڤ ئێستا لە ژیانی بەسیت و سادە و ساکاری پێشوو و نەبوونی ئەو هەموو سەیارە و قەرەباڵغی و ڕاکەی بەیانی و گەیشتنە ماڵەوەی درەنگ و شەو نخوونی و شەو نەنووستن و دانیشتن قەلەقی و تا هەمووی. سەعات سێ و چواری بەیانی و جگەرە و نەرگەلە کێشان و ئینجا بوونی ئیشی کە خەفارەتی تیابی بە شەو ئیشی تیا بکەی ئەوانە هەموو وەکو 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 بڵێ هۆکارێکن پەیوەندیان بە شێرپەنجەوە هەیە. ئینجا زۆر شتی کەش هەیە وەکو مەسەلەن دڵەڕاوکێ و قەلەقی زۆر لەوە زیاد لە موشکلەی شێرپەنجەی زیاد کردووە. من باوەڕ ناکەم لە پێشوە خەڵک بەو دەرەجەیە دڵە ڕاوکێ و قەلەق بووبوو. ئێستا تۆ لە بەیانیەوە لە خەو هەڵنەستاوی بە قەلەق و دڵەڕاوکێ هەڵەسی ئەچیتە ناو جێگا هەزار شت لە سەرتایە و ئیتر ئەمانە هەموو وا ئەکا مرۆڤ لەشی دابهێزرێ ماندوو بی خانەکان ماندوو بن و مەجالی ئەوە بێ خانەکانی ئاسایی بگۆڕێن بۆ خانەی شێرپەنجە، خۆی لە ڕاستیدا لەشی هەموو مرۆڤێکدا ڕۆژانە خانەی شێرپەنجەیی، خانەی وەکوو بڵێی گومڕا و خانەی لە ڕێگا لاچوو دروست ئەبێت، بەڵام بەرگری لەشت هەڵەسێ بە لەناوبردنی و لەناویانە با. کاتێک ئەو شێرپەنجەیە دروست دەبێت کە نەتوانی لەشت چیتر نەتوانی کۆنتڕۆڵی ئەو خانە ناڕێک و خراپانە بکات. دکتۆر پرسیارێکم لا دروست بوە نازانم پەیوەستدارە بە شێرپەنجەی مەمکەوە یان نا، بەرگری جەستەی ئەو کەسە پەیوەندی بە توشبوون یاخود زووتر توشبوون بە شێرپەنجەی مەمکەوە هەیە؟ بە شێوەیەکی گشتی ئەوەی باسکراوە و ئەوەی دراسات کراوە بەڵێ بەرگری کەم بێتەوە لەش بەرگری کەم بێتەوە ئەگەری توشبوون بە شێرپەنجە زیاتر ئەکات بەڵێ. دکتۆر با بێینە سەر چارەسەریەکان. بە گشتی چارەسەریەکان چین؟ خۆیان لە چەند قۆناغ دەبیننەوە؟ چارەسەریەکان زۆر گۆڕانکاری بەسەر هاتووە، ئێستا ئەو چارەسەریانەی ئێمە ئەیکەین لەگەڵ دە ساڵ پانزە ساڵ پێشتر فەرقێکی زۆر زۆر گەورەی هەیە. جاری یەکەمیان ئێستا ئەو مەوادی کیمیاوی چارەسەری کیمیاوی گۆڕانکاری زۆر زۆر ڕۆژانەی بەسەردا دێ و شتی نوێی تیا دروست بووە. ئینجا ئێستا وەکو کاری خۆم مەسەلەن زۆر جار مەسەلەن نەخۆش هەیە بە شێرپەنجەوە دێت فەحسی هۆرمۆنی و فەحسی بایۆلۆجی و هەندێک فەحسی تری بۆ کەین سەیری قەوارەی گرێیەکە و سەیری بن باڵی ینی بە شێوەی گشتی هەڵیەسەنجێنین بەو نەخۆش هەڵێین تۆ ئەگەر بچیت کیمیاوی وەرگریت پێشەوەی عەمەلیاتت بۆ بکەین زۆر سوودی زیاترە لەوەی ئێمە عەمەلیاتت بۆ بکەین دوایە کیمیاوی وەرگریت ئەبێ وای تێبگەینی ئینجا ئێمە هەوڵەکانمان لە چیە ئەو شێرپەنجانە چیتر مەمک لا نەبەین ئەو باوە زۆر کەم بۆوە مەگەر بە ناچاریەوە لای بەین زۆر تێگەیشتنێکی هەڵە هەیە لە کۆمەڵگا کە ئەگەر شێرپەنجە لە مەمکا دروست بوو هەموو شێرپەنجەکە مەمکەکە هەموو لابەیت ئەوە یەکەمیان پێویست بە کیمیاوی ناکا ئەوە شتی وانیە. پەیوەندی بە کیمیاویە نیە مەمک لابەیت و لانەبەیت، دووەمیشیان ئەگەر لایبەت سەرهەڵنەداتەوە ئەمەش هەر ڕاست نیە، چونکە ئێمە ئەزانین لابردنی گرێ و دەوروبەری بە شێوەکی ڕێک و پێک و دانی تیشک لێزەر radiotherapy پێ ئەڵێین لە هەمان کاتدا ئەوە بەیەکەوە یەکسانە بەوەی وەکەوەی مەمکت لابردبێت هەمووی. ئینجا چارەسەرەکان ئەوە کیمیاویم باس کرد ئێستا گۆڕانکاری گۆڕانکاری و شۆڕشێکی گەورە هەیە لە مەوادی کیمیاوی و زۆر ئاسانترە لە جاران و زۆر سەهلتر وەرەگیری و زۆر کێشەی کەمترە دووەمیان چارەسەری تیشکە لێزەرە لێزەریش ئێستا جۆری هەیە هەیە بە چڕی ئەکرێ هەیە بە کەمی ئەکرێ هەیە بە زۆری ئەکرێ و ئیتیجاهەکانی ئەوە دکتۆرەکانی تایبەتمەند لەوە لە من باشتر ئەزانن ئەوەش دووەمیانە، سێیەمیان چارەسەری حەب و هۆرمۆنییە، ئەویش چارەسەرێکی گرنگە بۆ ماوەی پێنج ساڵ ئەدرێ بە نەخۆشەکە. ئینجا چارەسەری بایۆلۆجی هەیە، ئەوەی کە باسی ئەکەین Herceptin و trastuzumab و pertuzumab و ئەو شتانە. بە شێوەیەکی گشتی چارەسەری سەرەکی شێرپەنجەی مەمک لابردنی گرێیەکەیە و نەشتەرگەرییە. نەشتەرگەرییەکەش ئەمڕۆ گۆڕانکاری زۆری بەسەردا هاتووە. بە دەگمەن ئێمە هەڵەسین بە لابردنی مەمک چونکە پێویست ناکات لەگەڵ ئەوەشا چیتر ممکنە جەنابت بزانی بە شەلم کوێرم ناکەوینە ژێر باڵی نەخۆش هەموو غوددەکانی بن باڵی هەڵگرین چونکە ئەو غوددانە بەشێکن لە مەناعەتی مرۆڤ ئەمە یەک دووەمیش ئەم غوددانە ئەگەر لابەین لەوە ئەگەری هەڵاوسانی دەست تا 20% هەیە بۆ ئەوەی ئەو شتانە ڕوونەدات ئێستا ئێمە شتێک ئەکەین پێی ئەڵێن sentinel node biopsy یانی حەرەسی بەر دەرگای بن باڵ سێ چوار غودەیە ئەوانە دەردێنین بە دەرمان و بە ڕێگەی تایبەت ئەیکەین ئەگەر ئەوانە وەرەمی تیابوو ئەتوانین لە کاتی عەمەلیاتیکا ئەو فەحسە بکەین باقی غودەکانی کەش دەرکەین ئەگەر ئەوانە وەرەمی تیا نەبوو بە ئەگەری سەتا 99 زیاتر ئەوە هەیە کە ئەوانی کەش هیچی تیا نەبی ئیتر نە ئەو بن باڵە ئەشێوێت نە باڵی دەئاوسێت نە ئەو ئازارە گەورەی عەمەلیاتە بینێت ئەمە چارەسەرەکانە بە شێوەیەکی گشتی ئینجا ئەمانە هەموو بەیەکەوە ئەتوانی بیبەستیەوە نەخۆشێ ئەتوانی هەر پێنجی بدەیت بۆ بکەی نەخۆشێ ئەتوانی سیانی چواری بۆ بکەی نەخۆشێ کەمتری بۆ کەیت ئیتر هەر کەسە و بە گوێرەی خۆی یانی تۆ دوو نەخۆش دێت زۆر جار نەخۆش ئەڵێ دکتۆر بۆ عیلاجی من ئاوایە عیلاجی ئەو کەسە ئاوا بوو ئێوە دوو کەسی جیان کە دوو کەسی جیان نەخۆشیەکانیشتان جیایە کە نەخۆشیتان جیایە چارەسەریشتان جیایە ئەوەی گرنگە لای من ئەم ئەم ئەمە مانگی هۆشیاری شێرپەنجەی مەمکە ئەمەوێ بۆ باس بکەم بۆچی گرنگە خۆپشکنین و تەشخیس و زانینی شێرپەنجەی مەمک لە کاتی زووە بۆ گرنگە یعنی بۆ ئەو شتە بکرێت چونکە زۆر بە ئافرەت دەترسێ پشکنین بۆی خۆی بکە ئەڵێنەوە گرێ بدۆزمەوە و گرێیەکە خراپی خۆ ماڵم وێرانە دە ماڵت وێران نابێ ئیشاڵا هیچ مشکلەیەکی گەورە نابێ گە زوو بیدۆزیتەوە. زۆر جار ئیهمالیشی تیاکەن. دەترسن مەسەلە ئیهمالی بەس ئیهمال نییە یعنی مرۆڤ وا دروست کراوە ترسی تایە لە نەزانراو ئەترسێ لە شتی ترسناک ئەترسێ ناهەق نینە بەڵام من ڵێم ئەو ترسە پێویست ناکات چونکە ئەگەر زوو شتمان تەشخیس کرد و دەستنیشان کرد چارەسەری ئاسانە ئەمەوێ ئەوە ئەو خاڵت بۆ باس کەم بۆ ئاسانە ئەگەر زوو تەشخیس بکرێ ئەوە جاری یەکەم لەوانەیە پێویستە بەس بە گرێکە لابەیت و دەوروبەری بنباڵیشی هەموو دەرنەکەیت و هەڵنەکۆڵی دوو سێ غودە دەرکەی نەشتەرگەریەکە لە بەیانی ئەیکەی ئەتوانیت نەخۆشەکە ئێوارە بچێتە ماڵەوە بەو ئاسانیە نە سۆندەی دەوێت و نە تەقەڵی دەوێت و نە هیچی دەوێت ئەمە یەکیان نەشتەرگەریەکە ئاوا ئاسانە بی دووەمیان زۆر کات ئەگەر لە سەرەتاکانا بیگرین ئەوە بە گشتی باسەکەم بۆ هەموو کەسێک نییە زۆر کات لە سەرەتاکانا بیگرین لەوانەیە پێویستی بە کیمیاوی نەبێت سێ بۆ حاڵەتی دەروونی ئافرەت لابردنی مەمک زۆر قورسە خۆ هەموو کەس ئەو شتە ئەزانی ئەگەر تۆ ئەو گرێی و دەرو بەس دەوروبەری لابەی تۆزێ ئیش دەستیشت جوان بی ئیشیش جوانی بۆ بکەیت و مەمکی نەشێوێنی ئافرەت زۆر دڵخۆشە بێت و هەست بەو حاڵەتە دەروونیە ناکا چوارەم تێچووی عەمەلیات تێچووی نەشتەرگەری لەسەر نەخۆش و لەسەر وەزارەتی تەندروستی و لەسەر هەر یەکەیەکی تەندروستی زۆر کەمترە ئەگەر ئێمە دەستنیشانی پێشتر بکەین لەوەی کە ئافرەتێک دێ لەشیا بڵاو بۆتەوە ئەوە بە پارەیەکی زۆر زۆر خەیاڵی ئەبێ چارەسەری بۆ بکرێ هەرچەندە چارەسەرەکەش لەوانەیە کۆتاییەکەی زۆر باش نەبێت لەبەرئەوە ئەو پشکنین بۆ ئەوانە باشە دلە ڕاوکێی ناوێت زوو پشکنین زوو دەستنیشانکردن یانی زوو نەجات بوون زوو ڕزگاربوون لەو نەخۆشیە چیتر شێرپەنجەی مەمک ئەو شێرپەنجەیە نییە تە ئێمە ڕۆحمان لێی بچی و لێی بترسین لەوانەیە دروست بێ و لەوانەیە چارەسەریش بکرێت هەندێک جار لەوانەیە دووبارەش بێتەوە دروستیش بێتەوە دروستیش بێتەوە هەر لەوانەیە لە شوێنی خۆیان بتوانین کۆنترۆڵی بکەینەوە بەڵام ئێمە حەز ناکەین بە شێوەیەکی گشتی لە شوێنی خۆیان زۆر گەورە بی و لەشا بڵاو بێتەوە لە کۆنترۆلی ئێمەش نەمێنێت. ئەوکاتە سەختتر چارەسەر دەکرێت. لە چارەسەریش دەرەچێت هەندێک جار چارەسەریشمان بۆ ناکرێت نەک سەختترە هەر چارەسەریشمان بۆ ناکرێت هەندێک جار هەر خەریکەوە بین نیشانەکانی لێ کەم بکەینەوە تۆزێک کۆنترۆڵی بکەین بە یەکجاری ناتوانین کۆنترۆڵی بکەین. بەڵێ زۆر سوپاس بۆ دکتۆر نەریمان محەمەد پسپۆری نەشتەرگەری و نەخۆشیەکانی مەمک سوپاس بۆ تۆ دکتۆر سوپاس بۆ زانیارەکانت. سوپاس بۆ ئێوەش. بێگومان لە بەرنامەی بەیانی باش کوردستان لەگەڵتان بەردەوام دەبین بەڵام لە ئێستادا وچانێک وەرەگرین. About halfway down.